بەخێر بێیتەوە. چیو کرد؟ خۆ عاقڵت کرد بۆم. چیە بۆ جواب نایتەوە؟ دە قسە بکە چیو کرد؟ لێدا؟ تۆ کەس ئەناسیت؟ ئەی چۆن نایناسم؟ تۆ لە خۆ پیاوان تاوە بارەکەی؟ ئەوە چاو باش خەڵە چاو باش کەسێکی نەناسی قسە مەکە. بەری ئەوە چی بووە؟ لەم ناوەشا بۆسی کارێکی بە سێرەم دار بە دەواری شەپت کرد. ئەوە بۆ ئەکەی؟ شێت بووی؟ بێ ئەقڵ؟ ئەوە پارەی زیاتری یاویتە تێ؟ بێ مێشک. هەی هیچ و پوچ فایدەی نییە خۆم چارێکم. هەزار چارشەکەم مەکینەی سیارەم بۆ داردم سەخۆم چای شەگەم و تەواو. ئای بێنە ڕۆڵە پلایسێکم بەرە. باوکی. پلایسەتی. پلایس کامەیە باوکە؟ بێن ئاوەیە دەمرێ بەناخێرە. بێنە. بزانە چۆن چاچێکم. ئەبەمە ئەبەمە. ئەوە نابێ کوڕی خۆم ئەوە نابێ. بۆ کوێ؟ ئەڕۆم بۆ سەر ئیش. نەخێر ناڕۆی. ئێ بۆ نەچم؟ یاڵا دەی بگەڕێرەوە ناڕۆیت و تەواو. بۆ لەبەر چی؟ نایەڵم بڕۆیت و تەواو مناقەشەی ناوێ بڕۆ سەرەوە دەی. باشە وا نەڕۆیشت. وەڵا خۆشە. بەتەمایە ئەزمەڕم لێ تێک بدا و لە کۆمپانیا دەربکرێم و وەڵا بابە باش ئەدی سەر چنارم بڕوا. بەتەمای ماڵم خراپ کەی؟ بەتەمای مەسڵەحەتم تێک دەی؟ بەتەمای لە کۆمپانیاش دەرم بکا؟ قەت شتی وا نابی. هەستە با بڕۆینەوە. دەی دەی دەی. من ناڕۆمەوە نا. ناڕۆمەوە بابە وازم لێ بێنە ناڕۆمەوە. نا ئێستا بە سارێ خۆشمت بەمەوە. دەی خوشکەکەم دەی چاوەکەم دەی باوکەکەم. پیرەمێردە نەمرێ من ناڕۆمەوە. بەتەمای ئەو ماڵ و سەروەتەم لەدەست بڕوا. کوڕە کاکە ماڵ و سەروەتم بۆ چییە؟ بەتەمای لەو خۆشیە بێبەشم کە. نەخێر خۆت ئاگات لێیە ها؟ یانی تۆ بەرژەوەندی خوشکی خۆت نا؟ نا بەرژەوەندی تۆش مەوێ بەرژەوەندی خۆش مەوێ بە قوربان هەستە. نەوەڵا نەوەڵا بەس بەرژەوەندی پارە و سەروەتت. نانێکی خۆشە خۆین لەوێندەر سەر و پێ خۆش. کورە نانی چی بەدەستم بێ نانی چی؟ هەستە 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 بابا خۆشم بە سارەی خۆم ئەتبەمەوە. نامەوێ کاکە نامەوێ هیچم ناوێ. دەبێ بڕۆیتەوە دەبی بچیتەوە لای و مەسڵەحەتی خۆم و خۆشت لەوەیە بچیتەوە. من ناڕۆمەوە هەتا ئەو پیرەمێردە لەو ماڵە مابێ من ئێرە بەجێ نایەڵم کەیفی خۆتە. ئەو پیاوە پیرە چەند ڕۆژێکی مایە ئەمری تەواو کە مرد بۆ خۆم و خۆتە پێویست ناکە ژیانی خۆت تێکدەی بە قسەم کە هەستە بڕۆوە بە قسەم کە زەرەر ناکەی. بڕۆ با باخەکەم تەواو کەم کە باخەکەم تەواو کرد ئەوجار قسەشی لێ ئەکەین هەستە بڕۆوە. ئاخ خوایە گیان چۆن گیرم خواردووە. باشە ئەم جارش لەبەر خاتری تۆ ئەڕۆمەوە. داستە داستە باغەکەشم تەواو کرد ئەچینە ماڵی خۆتان لەوێش نانەکەی خۆین و دەینەوە. باشی دایک لە ماڵە؟ بەڵێ. بڵێ ئارام هاتوو ئیشی پێ بەڵێ باش. چۆنی کاکە ڕەزا گیان؟ وەڵا باش نیم چی دەوێ؟ بۆ باش نی بەقوربان. هاتووم سەردانێکی کەم وتیان خێزانە نەخۆشە هاتووم بڵێ سەردانێکی بکەم. ئێ جا نەخۆشە نەخۆش نیە لاقی بە تۆ چیە کاکە گیان؟ برای ئازیزم هەڵە تێمەگە خێزانی تۆ خوشی منە. ئینجا کاکە بۆ حسابێ بێ من زاوای ئێوەم. بڕۆ کاکە گیان بڕۆ خوا لەگەڵ. ویستم خۆی ببینم بزانم بۆ نەهاتۆتەوە بۆ ئیش ئەمڕۆ. بابە نایەتەوە تەواو خۆی چی ببینی کاکە بڕۆ لە کۆڵمان بەرەوە بابە حەز ناکەم ببینم و تەواو. بە زۆرە؟ دەنگ بەرز مەکەرەوە عەیبە. دەبڕۆ خوا عەبیس بێ دەی. ئەڕۆم من بەس دەنگ بەرز مەکەرەوە. بڕۆ کاکە گیان جارێکی کە لەبەر ئەم درگایانەوە بینم تێگەیشتی؟ بڕۆ خوا عەبیس بێ دەی. باش کاکە گیان. دەبڕۆ دەی خوا نەیتۆ بەم ناوەیە.